کوی وەزعت کوا؟ ئەحواڵت کوا؟ ڕوو لای بکە، ڕوو لای بکە، کوی وەزعت کوا؟ حاڵت باشە؟ وەلا باش، خودا عافیم کە یا ربی بچنە بەهشت. مەڕت هەنە؟ بەرێ. یا ربی بەرەکەتدار بی ئینشاءاللە. خودا عافیم کە یا ربی. لۆ لە جەمەسووری مەڕدار کەمە؟ وەلا مەڕمان مەڕ پە مەسروف بووە. پێشن کۆکە هەوساران باشە، دەغر و کاکە باشە، ئەگەنا نخۆشی زۆرە ئەلانە کاکە، پێواستین دەرمان و شتی لۆ بکڕین و حکومەتشین معانەتێ ناکاتن. ئێزا شلە بوونە و دەوکل بوونە و ئەو نخۆشە، هەموو نخۆشی لە دون خۆشی لۆ تێتن، دەرمانەکەش گران و مەسروفشی گرانە. مەسرەفی گرانە. بەرێ وەڵا گرانە. مندار بەخێو دەکەن؟ بەرێ، ئەرێ وەڵا نەکنێ. باش، چکە مەڕداری ڕێک ئازێتی هەیە. ئەرێ وەڵا پە ئازێتە. لەزەتشی هەیە، چێژیشی هەیە. بەرێ، ئەرێ وەڵا بەلەزەتە، باشە، الحەمدللە. ئەدی چت هەیە زیاتر نەوعێتی مەڕی؟ بەخوا بەس مەڕم هەیە، هەندێک فەلاحەتی و مەرافەتی کەش کەمە وەڵا. چت هەیە؟ عەمدانت هەیە، سەڕەشت هەیە، کەویسارت هەیە؟ زامونە عەیتەکەدا ئیرانیە و کوردیە و ئەوەیە. ئەوها. بەرێ. شەکر یانی یەک نەوع مەڕ نییە؟ نا وەڵا بەس ئیرانی و ئیرانی کەتەکتەکە داتەکە کوردی. ئەدی بزن دەری بزنش؟ بەخوا بزنشین هەر یەخۆ هەم یەخۆی تنش کاوە ڕەسەنە، بزنەکە ڕەسەنە و. ئەو بابرن ئەو حیوانە لەگەی تو جیاوازە. بەرێ، ئەلانە جیاز بوو، توێ چوت و ڕۆژش وێ کرا و شەوی وێ کرا و. شەو بە چێ شیون شەوی نوان دەخەن؟ بەرێ وەڵا وەختێکی دەکەین. دەخەن. ئەرێ وەڵا. لێرە لە جەمەسۆری گورگ و شت چ هەیە؟ بەخوای کم هەیە گورگ. کم هەیە. بەرێ. ما ئەتۆ عەزران لە زوی وەڵا حەقوانیە حیساب لۆ گورجی بکەی. نا حیسابی لۆ ناکەین. ئەرێ وەڵا ما حیسابی ئەدی ماست و دۆ و شت چ هەیە؟ بە خودای باش، الحمدلله. هیچی نەکردە؟ نا وەڵا تا ئێستا باش بوو. دەلێن مەڕ هەر بیبڕیەوە دەترسێ کەم دەکات. ئەرێ وەڵا وەشی مەڕ بڕاوە شیرەکەی کمە کە کەتەش تێمەیە. ئەرێ وەڵا. کەتەک یانی قیچەک. بەرێ. ئەرێ وەڵا. دەی قالب ساغ بی. بەرێ. ئینشاڵڵا بەرەکەتدار دەبیتن و ئینشاڵڵا الحمدللە. هەر لە خۆشیدا بی. گەلەک بەخێر بێ سەرچاوی مە برا. دلمان خۆشە هەم بە دیتنی جەنابت هەم لەوەی کە مەڕ و هەوێ زۆری بن، چونکە گوند ئەوە بەشەکە لە ژیانی گوندی، مەڕە و هەوێزە و. بەرێ وەڵا کابرا لە گوندی گەمەڕی نەبی ما لە گوند چێکە یان سەیری نەبی یان مەڕی نەبی. بەرێ، ئەرێ وەڵا دی کو. ئەوەی جێ مەڕ لە بێردانێ؟ بەرێ، ئەرێ وەڵا ئەوە جێ بێرێ و ئەوە جێ ستانێ تێکەین و ئەوەش جێ هاوینێ. بەردەبێر دیارە. بەرێ ئۆتان، ئەرێ وەڵا. بێر و بەردەبێر و سەربێر. بەرێ. تەواوم گوت؟ تەواوت گوت، ئەرێ وەڵا ڕاستە. دە باشە، لە خۆشیدا بن. دێ باشە، الحمدللە.